ئێستا لە نزیک چیای گۆیژەم، ئەم شوێنی کە من لێی وەساوم بە دیاریکراوی ئەو شوێنەیە کە شاخەوانانی سلێمانی و چواردەوریشی هەر کاتێک ئەیانەوێت بۆ شاخەوانی سەردانی چیای گۆیژە و چیای ئازمەڕ بکەن لەم شوێنەوە دەستپێکی شاخەوانەکان دەست پێەکەن. ماوەیەک بوو بوو بە دیاردە کە چەند حاڵەتێکی دزیکردن لە ئۆتۆمبیلی ئەو شاخەوانانە دروست ببوو. سەرەتا شاخەوانەکان کە ئەهاتن بۆ شاخەوانی ئۆتۆمبیلەکانیان لەسەر بەرزیەکە ڕاگرت، شوێنێکە کە کامێری چاودێری لێ نییە و ئەو ڕێگەی تر کە بۆ شاخەوانەکە دەست پێەکە لێ ئۆتۆمبیلەکانیان ڕاگرت. سەرەتا لەوێ چەند گەنجێک جامی ئۆتۆمبیلی ئەم شاخەوانانیان شکان بوو، هەرچی پێداویستی لە ناو ئۆتۆمبیلەکەدا بوو دەریانە نابوو، دزیان لە ئۆتۆمبیلەکان کردبوو. ئەو شاخەوانانەش سکاڵایان تۆمار کردبوو، بەڵام سکاڵاکان بە هیچ شوێنێ نەگەشت بوو، لەبەرەوەی کە ئەو شوێنە نە کامێری چاودێری لێ هەبووە نە هیچ شایەت حاڵێکیش هەبووە کە بزانرێ کێ لەوێ بوو کێ لەوێ نەبووە لێکۆڵینەوە لە ڕووداوەکە بکرێ. بەڵام ئەوەی جێگەی باسە ڕۆژی ڕابردوو هەمان حاڵەت و دیاردە ڕووی داوەتەوە. ئەمەش لە دوای کەی دێ؟ لە دوای ئەوە دێ کە لەوێ چەند جارێک دزی لە ئۆتۆمبیلەکان کرابوو. شاخەوانەکان ئۆتۆمبیلەکانیان لە مەسافەیە ڕاگرە، مەسافەیە نزیک ماڵەکانە، ینی چەند ماڵێک لێرە هەن کامێری چاودێریان هەیە، لێرە ڕایان گرتووە بۆی کە ئەگەر حاڵەتێکی لەم شێوەیە دووبارە بۆ لە ڕێی کامێری چاودێریەکە بزانن کێ دزی لێکردوون. ڕۆژی ڕابردوو ئەم حاڵەتە دووبارە بۆتەوە، لە کامێری چاودێری بەشێک لە ماڵەکان دەرکەوتووە کە دوو گەنجن بە پێیەن جامی ئۆتۆمبیلەکە ئەشکێنن، هەرچی پێداویستی لەناو ئۆتۆمبیلەکە بێ ئەیدزن و ئەڕۆن. قسەم لەگەڵ سەرکەوت ئەحمەد وتەبێژی پۆلیسی سلێمانی گرت سەبارەت بەم ڕووداوە. ئەو باسی ئەوەی بۆ کردم کە ڕۆژی ڕابردوو ئەم دزیکردنە ڕوویداوە، ئەم حاڵەتە ڕوویداوە، تاوەکو ئێستا ئەو خاوەنی ئۆتۆمبیلە سکاڵای تۆمار نەکردووە، بەڵام بەشی نەهێشتنی تاوان لێکۆڵینەوەیان لە ڕووداوەکە کردووە، هاتوون هەرچی کامێرەی ئەم ناو ینی ئەم ماڵانەیە کۆیان کردوێتەوە بۆی کە لێکۆڵینەوە لە ڕووداوەکە بکەن و بە زووترین کات ئەو گەنجانەی کە دزیان لە ئەم ئۆتۆمبیلانە کردووە و جامی ئۆتۆمبیلەکانیان شکانەوە دەستگیری بکەن. ئەمە ینی ماوەیەکە بووە بە حاڵەت و بووە بە حاڵەت و دووبارە دەبێتوانێ لە ئەم شوێنە بە دیاریکراوی کە شاخەوانان لێرە ئۆتۆمبیلەکانیان ڕادەگرن و بۆ شاخەوانی سەردانی چیای گۆیژە وەزمەڕەکەن چەند جارێک جامی ئۆتۆمبیلەکانیان شکێنراوە، هەرچی پێداویستیش لە ناو ئۆتۆمبیلەکەدا هەبووە بردویانە و دزیویانە.